نەکەم ئێمە وەک مامۆستایانی وانەبێژ لە سنووری سەیسادق بۆیە بایکۆتمان ڕاگەیاندووە کە تا ئێستا ئێمە چەندین جار بە یاداشت و بە هین پێشکەشی حکوومەتی هەرێم و پێشکەشی وەزیری بڵێن وەزیری پەروەردەمان کردووە بەڵام تا ئێستا جوابێکی پێویستیان نەداوینەتەوە بۆیە ئێمەش دەستمان کردووە بە بایکۆت و ئینشاءاللە بەردەوام دەبین هەتاوەکو ئەو کاتەی جوابمان نەدەنەوە کە ئێمە داوای بە هەمیشەیی بوونمان ئەکەین کە ئەوە مافێکی خۆمانە مافێکی حەقی سەرەتاییمانە بۆیە داوا لە بەڕێز حکومەتی هەرێم و ئەو کەسانەی کە دەسەڵاتدارن بڕیار بدەن و بەدەم داواکاریەکانمانەوە بێن با چیتر خوێندنی تەلەبە لەمە زیاتر نەفەوتێ و حەقیش بە ئێمە بدەن بۆیە ئێمە لێرەوە داوایان لێ ئەکەین و چاوەڕێی جوابی ئەوانین هەتا ئەوان جوابمان نەدانەوە ئێمە بەردەوام ئەبین لە بایکۆت بۆیە ئێمە حەقی خۆمانە یعنی کەسانی کە ئێمە لەم وڵاتەین ئێمە بووینەتە سەبەبی ئەوەی کە ئێمە حکوومەتمان ڕزگار کرد بۆیە من یەکێکیان خۆم خاوەنی سێ شەهیدم دڵنیا بن تەواوی مامۆستایان یانی کەس نیە لەم وڵاتە خاوەنی شەهید نەبێت ئێمە بۆیە حکومەتمان ڕزگار کرد لە دەستی بەعس بۆ ئەوەی ئەنجاممان ئەمە نەبێت یەکسانی و عەدالەتی هەبێت لەم وڵاتەیە بەڵام بەداخەوە هەتا ئێستا کە ئێمە ئەمە حاڵمانە من یەکێکیان خۆم هەڵگری بڕوانامەی ماستەرم لە لادێیەک دەوام ئەکەم بەڵام هەتا ئێستا حەقم پێ نەدراوە یعنی تاعین بوون حەقی سەتایی خۆمانە بۆیە داوا لە بەڕێزیان ئەکەین جوابمان بەنەوە ئەگەر جوابمان نەدەنەوە ئێمە بەردەوام ئەبین لە بایکۆت هەتا ئەو کاتەی ئەوان وەڵاممان نەدەن. هەندێک هەبووە فشاری لێ کراوە لە لایەن مدیرەوە یا ئەوانەوە بەڵام من داوا لە مامۆستایانی وانەبێژ ئەکەم ئێمە حەقی خۆمانە حساب بۆ هەڕەشە و فشاری کەس نەکەن هەتا ئەوان بە ئارامی و بە هێمنی لەگەڵ ئێمە بجوڵێنەوە ئێمەش هەر بە ئارامی بەم شێوازە ئەبین بەڵام دڵنیا بن ئەگەر ئەوان توندوتیژی بنوێنن ئێمەش بەو شێوازە وەڵامیان ئەدەینەوە.